سەبارەت بە وردەکاریەکان بۆ ڕێکارەکانی تەندروستی بۆ خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا نوێترین ئامارەکان لە پارێزگای هەولێر بەگشتی بە ڕێز بژار مووسا گوتەبێژی تەندروستی هەولێر لەگەڵم دەبێت. کاک بژارم، کاتت باش. ئامارەکان لە هەرمی کوردستان لە 24 کاتژمێری ڕابردوودا بەرزترین ئاماری توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا بوون لە پارێزگای هەولێریش بە هەمان شێوە. مەیبزانم لای ئێوە ئاماری نوێ چی هەیە؟ وایە چەند نەخۆش تا ئێستا لە نەخۆشخانەکان ئەماونەتەوە؟ چەند کەسیش پێویستیان بە چاودێری چڕی پزیشکی هەیە؟ بەڵێ، سپاس بۆم بفەتا، سڵاوتان لێبێت. سەبارەت بە دوایین ئامار، ئێمە دوێنێ بەداخەوە زۆرترین حاڵەت لە پارێزگای هەولێر لە سەرەتای سەرهەڵدان تاوەکو ئێستا کە 186 حاڵەت بوون تۆمارکران. بەڕاستی ئەمە ژمارەیەکی ئێزگار زۆرە، بەڵام ئێمە لە ڕووی پزیشکی و لە ڕووی تەندروستیەوە تیمەکان بەردەوامن، بێئومێدین بەردەوام بە دواداچوون و خزمەتگوزاری پزیشکی پێشکەش بەم توشبووان دەکەن. لە ئێستادا 645 حاڵەت لە نەخۆشخانەکان لە پارێزگای هەولێر خەوێنراون و چاودێری پزیشکیان پێدەدرێت، کە ئەوانیش لە نەخۆشخانەی ڕزگاری و ئیماراتی و بە شەناخۆی 18 شوبات و هەروەها سەنتەری دەستنیشانکردنی کۆرۆنا کە لەوێش بەشێک لە نەخۆشان خەوێنراون و چاودێری پزیشکیان بۆ دەکرێت. بەڵێ، وەکو بەڕێبەرایەتی تەندروستی هەولێر، ئێوە هۆکاری بەرزبوونەوەی ئامارەکان بۆچی دەگەڕێنەوە؟ پێتان وایە بۆچی ئامارەکان لە کوردستان لە بەرزبوونەوە دانەگەرمیانەکەم لەگەڵم بێت؟ بەڕێز بژار مووسا گوتەبێژی تەندروستی هەولێر، بتوانم پرسیاری لێ بکەم سەبارەت بە ڕەوشی تەندروستی وردەکاریەکان لە دوایین ئامارەکان لە هەولێر؟ بەڵام پرسیاری ئەوم لێکردن کە ئێوە پێتان وایە بۆچی ئامارەکان لە کوردستان ڕوو لە بەرزبوونەوە دان بەپێی پێشبینی و پلانەکانی وەزارەتی تەندروستی و بەڕێبەرایەتی تەندروستی ئەکرێت ئەم دۆخە کۆنترۆڵ بکرێت؟ بەڵێ، بەپێی دوایین ئامار ژمارەکان بە شێوەیەکی چاوەڕوان نەکرا و بە شێوەیەکی ئێزگار زۆر ڕوو لە بەرزبوونەوەیە. ئەمە لە توقعاتی ئێمەدا هەبوو وەکو پێشبینی، بەڵام ئێمە هەرگیز پێشبینیمان نەدەکرد بەو شێوەیە بێت و هاوڵاتیان بەو شێوەیە هاوکار نین تاوەکو بتوانین ئەم پەتایە بە شێوەیەکی باشتر کۆنترۆڵ بکەین و ژمارەی توشبووان کەم بکەینەوە. ئێمە بەردەوام داوامان لە هاوڵاتیان کردووە کە هاوکاری تیمەکان بێت، لەبەر ئەوەی خوا نەخواست ئەگەر ژمارەکە ئێزگار زۆر بەرز بووە، ڕەنگە تیمەکانی تەندروستی، دەستگاکانی تەندروستی، نەخۆشخانەکان، کیتی پشکنین، هەموو ئەم پێداویستیانە ڕەنگە کورتێنان ڕوودات ئەگەر هاوڵاتیان هاوکار نەبوون. بەرزبوونەوەی ژمارەی توشبووانیش بەم ڕادەیە دەگەڕێتەوە بەهۆی سستی پابندبوونی هاوڵاتیان بەو ڕێنماییانەی کە لەلایەن وەزارەتی تەندروستی، وەزارەت پەیوەنددارەکان و لایەنە پەیوەنددارەکان دەردەچێت. بۆیە هاوڵاتیان دەبێت هاوکار بن لە پێناو کەمکردنەوەی ژمارەی توشبووان. و ئەم ژمارە لە ئێستادا کاتێک کە ژمارەی چێژگار زۆر تۆمار دەکرێت بە دڵنیاییەوە، ژمارەی ئەو حاڵەتانی کەوە باری تەندروستیان نازێ گیرە لەگەڵی بەرز دەبێتەوە و بەداخەوە ئێمە دەبینین لەم چەند ڕۆژەی دوایی گیان لە دەستدانیش بە شێوەیەکی چاوەڕوان نەکراو بەرز بۆتەوە لەگەڵی. و هەر ئەمڕۆ خۆم بە دواداچوونم کە لە نەخۆشخانەکان بەپێی ئەو هەواڵپرسینم دەرکەوتەوە زۆربەی توشبووان لە ئێستادا لە نەخۆشخانەکان باری تەندروستیان باش نییە، یاخود بڵێن نیشانەکانیان هەیە و نیشانەکانیان قورسە و بەشێکیان لە ژێر ئامێری هەناسەدانی دەستکردن کە ژمارەیان ئێزگار زۆر بەرز بۆتەوە لە چاو پێشتر کە ژمارەیان سەر و 18 حاڵەتە. و ئەم بەرزبوونەوەیە ئێمە بێئومێد نین لە چارەسەرکردن و پێشکردنی خزمەتگوزاری تەندروستی، بەڵام ئەگەر هاتووی زیاتر بەرز بووە ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە لە سەرووی توانستی دەستگا تەندروستیەکان بێت، بە دووازار ڕەنگە باجی ئەم بەرزبوونەوەیە قورس بێت بۆ هاوڵاتیان و بۆ خانەوادەی توشبووان و بۆ ئەو هاوڵاتیانی کەوا تووشی ئەم پەتایە دەبن، یاخود گوێ ناگرن لە پەیڕەوکردنی ڕێنماییەکان کە ئەم ڕێنماییانە دەبێتە هۆی کەمکردنەوەی ئێزگار زۆر لە ژمارەی توشبووان. هەروەک چۆن بینیمان لە 6 ڕۆژی قەدەغەی هاتووە لە پارێزگای هەولێر بینیمان ژمارەکە بە شێوەیەکی بەرچاو ڕوو لە دابەزین بوو، بەڵام دووبارە بەهۆی کرانەوەی شوێنەکان و بەهۆی سستی پابندبوونی هاوڵاتیان بە ڕێنماییەکان دووبارە ژمارەکان لە پارێزگای هەولێر ئێزگار زۆر بەرز بووە. بۆیە ئێمە بەداخەوەین بۆ ئەم بەرزی تۆمارکردن لە توشبووان، بەڵام هەروەک دووپات دەکەینەوە ئێمە وەکو تەندروستی بە هیچ شێوەیەک درێغی ناکەین، بە هیچ شێوەیەک بێئومێد نین، بەردەوام دەبین لە بە دواداچوون و دۆزینەوەی سەرجەم حاڵەتەکان تاوەکو توانی باشترین شێوە سەرجەم توشبووان بدۆزینەوە و چارەسەریان پێ ببەخشرێت، بەڵام دەبێت هاوڵاتی هاوکاری تیمەکان بێت. بەڵێ، وەکو تەندروستی هەولێر، ئایا هیچ پێشنیازێکتان هەیە بۆی کە دووبارە قەدەغەی هاتووچۆ ڕابگەین ڕێز بۆی کە بتوانێت کۆنترۆڵی ئەو ژمارەیە بکرێتی ئامارەکان بۆ توشبوون بە کۆرۆنا کەم بکرێتەوە؟
بله خوی ام پتا تا او کو استا چار سری چی او تو پکتی چی او تو نی تا او کو بتوانین ایمه او کو تندرستی چار سری ام پتا بن برب کین ام پتا نه هیلین بو ی برداوم هر لسرتای سر هلدان ایمه داوم ان کدو کا قدغی هات تو هبیت قدا یاخد قدغی هات سو سنور دار لم تن روجی دوایش لسر پیشنیار ایمه شجوش قدغی هات سورا گینرا بل ام بهوی بارو گوزرانو کسابتی هاولاتیان ایمه پیشنیار کمان بو شوی کرد کوا قدغی هات سو سنور دار بیت واتا هاولاتیان د بیت خویان پابند بن بورن ما یان خویان کرنتیم کن که هر لا کرانوی له هلګرتین قدغی هات سوش برای زنای پاریس ګارو برای بری گشتي رنګ یاد کده بیت هاولاتیان ام کرانوی بوتین گن کوا تی کلاوی یک زار زور روب دات د بیت هاولاتی خو له مالکی خو کرنتیم کات خو پابند بیت بورن ما یان و خو بیت بله دیاره پیوند یکم بچرا لگال برایز بجار موسا گوته بیجی تندرستی هولیر لحولیر و لگالم بو سبارت با دوائین روشی توشپانی کرونا هروها وردکاری و امرکان سبارت با تندرستی و کسانی که سالان خوشخانه کندن.